براکەم. کاکە تۆپەکەم کردەوە نەمێش گۆڵ بێ. ئەوە چیو کرد؟ گۆڵم کرد. ئەی گۆڵم کرد. کەرە بۆ تۆپەکەم نەگرتەوە. چونکە خەتای من نەبوو ئەوان فێڵیان کرد. کاکە زۆپرمان لێرەیە. لاچۆ بابە لاچۆ ئیشمێ دەی لاچۆ خەڵەس فیلمی سۆپەرمان ژەکە لاچۆ لێ وەرە سۆپەرمانی چی تەڕەماشی چی لاچۆ تیمی سۆپەرمانی شەکابی تاقەیە بە یەک دینارە وەرنەوە لە کیسی خۆتانی مە تیمی سۆپەرمانی شەکابی تاقەیە بە یەک دینارە کاکە دو دینارمان هەیە؟ دە وەرە پارە چی شتیش. تیمی سۆپەرمانی شەکابی تاقەیە بە یەک دینارە وەرنەوە وەرنەوە. جانە مۆسا سەرکەوە. ئەوەرە ئەوەرە کەرە ئەم پێم وتی لێوە سەرکەوە. نا کاکە. ئەمە تۆ چێکەی ها تۆ چێکەی چووکە چووک بەس عاقڵ بە. بۆچی عاقڵ بم؟ ئێ تۆ چی بکەی؟ ئەمێ بگەڕێمەوە یەک دەلی کەشم بەناوی ئەی کە لێبی بۆ نەگەشەوە دەمیا. ئاخر سێرەی پێکردم. ئەگەر باوکمان لێرە بوایە کەس ناتوانێت لێمان با. کاکە کاکە فلیمی سۆپرمانەکە ئەوە بوو. کاکە ئەوە سەیری چیەکەی؟ ئەمریکا. ئەمریکا کوێیە؟ ئەمریکا شارێکی زۆر گەورەیە سۆپەرمان لەوێ ئەژی پڕە لە خانووی بەرز خانووەکان ئەونە بەرزن خەریک نەگەنە مانگ. کاکە تۆ چۆن ئەو شتە نازانی؟ کورە کەرە ئینگلیزیم خوێندووە ئینگلیزی. ئا کاکە منیش ئەمریکا ئەناسم ئەمریکا سۆپرمان لەوێ ئەژی. ئافەرین براکەم سۆپەرمان بە ئەمریکی قسە ئەکا لێ سامی هەردووکمان لەوێ بچین. بۆ کوێ ئەچی؟ ئەچم لە دواوە ئێنم. بۆچی؟ چونکە ئەمریکا دوورە خۆ وەتەچین لەوێشین. کەرە خۆ یەکسەر ناتوانین ئاوا بڕۆین. بۆچی؟ خۆ ئەوێ کەسی لێ نییە. کەرە پاساپۆرتمان نییە پاساپۆرت. کاکە پاساپۆرت چییە؟ پاساپۆرت دەفتەرێکی بچووکە ڕەسمی خۆت و ناوی خۆت و ناوی باوکت و تەمەنتی لەسەرە. بەڵام خۆ ئێمە باوکمان نییە. ئەو کاتە بەس نانی خۆتی لەسەر بێ. ڕاکە با بڕۆین. سڵاو سەلام عەلەیک. بابە خالید لێرەیە؟ نا چووەتە دەرەوە. هاتوون شتەکانتان بەرن؟ بەڵێ. نا نا ئەو پێشە بەرە پێش. خواحافیز کاک ئیسماعیل. خواحافیز کاک ئیسماعیل. خواتان لەگەڵ کوڕینە. خەڵکی ناڵە وەرنەوە بە پێڵاوەکانتان بۆ پاکەمەوە خەڵکینە خەڵکی ناڵە وەرنەوە بە پێڵاوەکانتان بۆ پاکەمەوە پێڵاوی زۆر جوانەتان بۆ پاکەمەوە پێڵاوەکانتان بۆ کەم بە ئاوێنە خەڵکی ناڵە وەرنەوە وەرنەوە خەڵکینە خەڵکی ناڵە وەرنەوە وەرنەوە خاڵە ئەوە عەیب ناکەی پێڵاوەکانەوە لە پیسە ئێستا ئەگەر لە ئەمریکا بوویتایە خەڵک گاڵتەی پێکردی. دەڵێی چی؟ نازانی خەڵک دیارە بۆ حەیام دەبەی؟ جا تۆ حەیاو هەیە؟ خۆ فێڵە من ناکەی. وەرە بە یەک دینارەکەم بە پیاو. دەڵێی چی؟ وتم بە یەک دینار پێڵاوەکانت بۆ کەم بە پیاو. توزان. هێواش مێشکی سەرێ بەردم هێواش. دەواتی لێ بێنە. ئەڵێ حساباتیش نازانێ. کاک خەڵک بە پارەیەکی زۆر پاساپۆرت دەکڕێ و پێی ڕابۆ ئەویش بە قاچاخ دەیهێنن دەخ ئەرێ مامە ئا مامە گیان پاساپۆرت بە چەنە؟ پاساپۆرت بۆ چیە کوڕم؟ من و براکەمانە بچین بۆ ئەمریکا. ئەی ئەی کورە کوڕم پاساپۆرت بە حەو هەشت هەزار دینارە گەر دەستیشی دەی بڕۆ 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 لەم ناوە لاچن دەی بڕۆ لەم ناوە دوورکەونەوە دەی ئەی وەڵای. کاکە ئەی ئێستا چی بکەین؟ بە هیچ پیاگەین. حەوت بۆ من و حەوت بۆ تۆ چەنەکە؟ 14,000. ئا 14,000 14 ئەی بە پێڵاو چەنەکە؟ نازانم تی بۆ 40,000. سی بۆ 40,000 سی بۆ 40,000 14,000. بنێشەکە فرێرە ماڵی خوا. تۆ بۆ ئەرسلەیەکە لەم نییە ئەگەر دینارێکە وەرگرتە ئێستا بی بە ملیۆنەر. أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله وبركاته. استغفر الله، استغفر الله، استغفر الله. خوایە گیان یارمەتیمان بێ من و براکەم چین بۆ ئەمریکا بۆ لای سۆپرمان، هەرچی پێڵاوی پیسە بینێری بۆ لای ئێمە بۆیە پاشی بکەینەوە پارەمان دەست بکەوێت. داوای 1 ملیۆن دیناریش بکە. بابا خالید نەیوت نابێت داوای پارە لە خوای گیان بکەین، ئەوەی هەشتمانە لێمان نەسانێتەوە. کارە تۆ چی زەرە، خۆ تۆ هیچ نییە. چەند ئەوێ داوا بکە، داوای چەند پاساپۆرتێکیش لێ بکە. خوای گیان لە براکەم ببورە، ئەمڕۆ تۆزێک تێک چووە. کاکە بە هێواشی باسمان تێنەکە باشە؟ زانا ئەوە تۆی؟ نەخێر بابا خالید، ئێمە نین. با ئێوەن، وەرە زانا گیان ماچێکم بەرێ کوڕە سیری دەکەم. بەڵێ بابا خالید ئێمەین. فەرموو بابا خالید دانیشە. بەڵێ. دانا. بەڵێ بابا خالید. براکە بۆ گەنی لێیە، ئەبێ بیشۆری یارمەتی بە. زانا گیان لێرە دایمەکەنە بۆ گەن کوێرمەکە. بابا خالید چ ناوێ؟ نەگیان دڵەکەم خۆشی ئێوەمەیە من. بابا خالید با پێڵاوەکانە بۆ پاکەمەوە. زانا گیان من پێویستم بە پێڵاوی پاک نییە، ئەوەی گەورە و قارەمان هەمووی پێڵاوی شڕیان لە پیایە. بابا خالید منیش پێڵاوی شڕم لە پیایە. کوڕم تۆیش قارەمان و خۆشەویستی منی کوڕە جوانەکەم. زانا. بابا خالید خوا حافیز، بەیانی خوا بینمەوە. حافیزتان بێ گیان، خوا حافیزتان بێ، بەیانی یەکترە بینینەوە. وەرە. بیرێ تێمەوە. کاکەم گەڕێەوە، وازی لێ بێنە، تۆ دڵداری نازانی. ئەرێ چۆن تاقەت هەیە نەدوام بکەویت؟ ئەگەر گۆرانی بێژم ناخۆشی گۆرانیم بۆتی. کە سەیرم ئەکەی چییە بینی؟ باخێک، باخێکی گەورە پڕ لە شێر و فیل، مەیمونیشی لێیە، منیش لێم. پێشتر پێت وتم چی؟ پەپولە. چاوت بنوقێنە. بە هەر کەسێ بڵێت کوژم تێگەی؟ نا نا، بەخوا پەیمانە بە کەس ناڵێم. خوایە گیان ژنم هێنا. خاڵێکیان تەواو بوو. بژیت. خوا لێ بڕێ. بژیت. زانا پێویست ناکات بە من ئیش بکەیت. تۆ لە درگامەیە، من لە درگایم خۆشم قساکەم. بۆ تۆ قایمقامی؟ بەڵێ قایمقام، قایمقامی تۆم نەدە من داخە. سەرچاو ئێوە چۆن کوڕینە؟ ئەتوانم ئەم جارش 200 لاوەرین؟ ئەسم سەتڵەکانتان بۆ هێنم بەڵام زوو بم بێنەوە. باشە لێرە بەس. حای حای ئەوە چییە؟ ئەوە پارەی ئەوتان بێنێ سواڵ کەرانە ئەبێ دایمە بێن بۆ ئێرە. بۆ سەتڵەکانە بە قوربان زوو باشە؟ ئاری ئازاد بە مام عەلی وت کە تۆ دیسان چی سێو لێ دزیوە. ئاری ئەوە ڕاستە؟ من چەند جارم پێ وتی دزی نەکەی؟ من چەند جارم لێ بردی وتم حاڵە حاجی عەلی. چەند جارم پێ وت یەکەم جار قاچ مەخەرنە ئاوەکەوە؟ کاکە حەوت جار. ئەی پێوەندی چی بکە؟ وت یەکەم جار لەشماتە ڕەقین و دوای قاچ ناخەینە ناو ئاوەکەوە بۆیە بە فیڕۆ ناچێ. کاکە تۆ پێ وایە کێ دێنە لای سۆپرمان؟ نازانم زانا. کاکە ئەتوانم دیاریە بۆ سۆپرمان بکڕم؟ کەراتێ چی بەبەری؟ هەموو شتێکی هەیە خۆ وەکو ئێمە نییە. ئەی کاکە باوکی هەیە؟ ها نای سوپەر بابەیە. بەخوا بێ کە ڕۆژمە بە باوکم بڵێم چەند پێم وت هەموو چای. لا چاوەزمان لێ بێنە هەرچی کوڕە خوێڕیە. بۆچی چی بووە؟ ئازا ملوانکە ئاڵتونەکەی لێ برد و لەسەر درەختەکە خستە ناو چەمەکە. بۆ وای کرد؟ بڕۆ بۆ دوکانەکەی بابە خالی ئێستا من ئیشێمەوە. چی بووە تۆش بۆ چۆ؟ تۆ ئاوا نەبێ دواییە. کاکە ئەگەر بەخوا قسە لەگەڕی تۆ دەموچاویەکیان تەقێنم. ئەبێ وەرە وەرە. بەخوا ڕەشی هەرەکردم. بەخوا بەگەر بەخەو بیبینی. سلام علیک. سلام سەرچاوم. دەفتەری ئەونەتان لێیە؟ ئی بچووک؟ بەڵێ. بەڵێ. ئەوە بۆ دەم و لووت لاوە بە یەکە؟ دانا هەر بە دوای ئەو کچەوەیە. ئای کوڕی خۆم ڕۆژێکی دەبێت تۆش دوای کچ دەکەوی. بۆ تۆ دوای کچ کەوتووی؟ ئای کوڕم ئەو کچەی من دوای کەوتم جوانترین ئافرەت بوو. دایەخان دایەخان مردووە. بەداخەوە کە کاروانی بوو ئەمری خوای کرد. بمبورە بەس بینی خۆمان بێ من خۆشم ناوێ. ئەزانم ئەو کوڕمە و تاقانەیە خۆشم ئەوێ. بابە خالد تۆ پێویستت بەو نییە من و براکەمێ هەیە. ئای زانا جارێ تۆ بڕۆ لە دەرەوە 20 سی چیلکەم بۆ بێنە. بەسەر چاو ئێستا چیلکەکانم بهێنم. بابە خالی گیان زۆر زۆرم پێ خۆشە کە پێم ئەڵێی کوڕم. منیش پێم خۆشە کوڕمی کوڕەکەم. فەرموو بابە خالید ئەوە هێنام. زانا. بەڵێ. ئەو یەکەیان لە ناوقا بۆ بکە بە دوو لەتەوە. بەسەر چاو. بابە خالی شکانم. ئافەرم. زانا گیان. بەڵێ. ئەنجا ئەمانەم بە یەک جار بۆ بشکێنە. بەسەر چاو. بابە خالید ناتوانم. ئای کوڕی خۆم ئەوە نمونەی خێزانە خێزان یەک بن بەهێز ئەبن ئەزیزەکەم تۆ و دانا یەک بن بەهێزن من و کوڕەکەم یەک بین بەهێز ئەبین. زانا گیان کابرایەک هات ڕادیۆیەکی پێ بوو بۆم چاک کرد پارەی پێ نەبوو ئەم کاتژمێرەی دانا ئەدەم بە تۆ زانا گیان پیرۆزت بێ. زۆر سپاست دەکەم بابە خالی گیان. پیرۆزت بێ کوڕم تۆ کوڕی منی پیرۆزت بێ کوڕی شیرینم. زۆر سپاست دەکەم بابە خالید. بابە خالید من هەموو کاتێک کوڕی تۆم. نا تۆ کوڕی منی کوڕی شیرینم موبارەک بێ ئەو کاتژمێرە. خواحافیز بێ تۆ کوڕی شیرینی منی. لەیلا کوا هێلیا؟ لەناو سەیارەکەیە ئێستا بە ماڵەوە ئەڕۆن بۆ ئەمریکا. هێلیا تخوا مەڕۆ هێلیا مەڕۆ دە بەشۆم بکە مەڕۆ تخوا بەشۆم بکە دە مەڕۆ تخوا مەڕۆ تخوا مەڕۆ مەڕۆ تخوا هێلیا مەڕۆ مەڕۆ سەرێکی چوو پوچە ئەوانە بۆ چۆ ئەوانێ شکان ها وی ئەوانێ بۆ شکان بڕۆ لە چۆ لە چۆ ئەوەی هێلیا بێریا ئای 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 کاک ئیسماعیل دامنێ تخوا هەموو جارە مێشەکە ئیسماعیل. بەس هانا گیان نابێ بچیتە پێشەوە بۆ تۆ باش نییە. بۆچی بنەچم بۆ لای بابە خالید؟ بەس هانا گیان ئیشتا مناڵی تۆ لەوانە تێناگەیت. زانا بێکە زەوا بابە خالیدیشت مرد. تۆ مناڵی. بابە خالی گیان تخوا بەجێ مەهێڵە بابە خالی گیان بابە. زانا گیان عەفوم کە کە بەجێم هێشتی. منیش بابە خالیدم خۆشەویست بەڵام بێ بەردەوام بین بۆی بچین بۆ ئەمریکا. ئەمریکای چی؟ تازە قەت ناتوانین بچین بۆ ئەمریکا. با ئەتوانین بچین من هەموو ڕێگەکە شارەزام. ئەها سەیرکە خەریتەکەشیم بەیا کردووە. زانا جان ئەمە ئێرە لێرە ئەمریکاش ئەمریکاش ئەمریکا ئەمریکا ئەمریکاش لەویایە بڕۆم پێ بکە زۆر دوور نییە ئەمانە دووری لە ئەمریکاوە خۆ تۆ چی ئەڵێی؟ ئێمە نە پارەمان پێ و نە پەساپۆرت ئێتر چۆن بچین بۆ ئەمریکا؟ تۆ ڕاستەکەی ئێمە پارەمان پێ نییە بەڵام ئەمەشمان پێیە. قسەی قۆڕ مەکە ئەو پارچە دەسڕە چییە؟ ئا کاکە بەوە ئەتوانین سوپەرمانیش بکڕین. بە پارەی ئەمە ئەچین بۆ ئەمریکا. کە لەگەڵ سوپەرمانیشا هاتینەوە بە هەموو خەڵک ئەڵێن کە سوپەرمان هاوڕێی ئێمەیە. ئەڵڵا هێی خەڵکینە یەک دوو ڕۆژی تر لەگەڵ سوپەرمانا بە ئاسمانی ئەم ناوەیە ئەسوڕێینەوە. خەڵکینە ئێوە گوێتان لێمە؟ کاکە ئەو ملۆکەیە لە کوێ بوو؟ وەزە بێن زاناشان دۆزیمەتەوە تەواو. ئاخۆ لە چ داماوێ کەوتبێ؟ بۆ لێکرد؟ زۆر زۆر دەمێکە ئەمەوێت ئەم ڕەسپی دایکیان بخەمە ناو ملوانکەیەکەوە. زانا من ناچمە ژوورەوە تۆ لێرە بۆسە. منیش بۆ نێمە ژوورەوە. گوێ بگرە ئەمەیشی پیاوە تۆ پیاو نیت. منیش پیاوێکی بچووکم. دەدە من داخە لێرە دانیشە کەست نەکەی. خاڵە گیان خاڵە ئەمە ناچە بڕۆ خاڵە بڕۆ دەڵێم چیت دەوێت؟ خاڵە گیان بێ زەحمەت ئەمە لەگە براکەمان بچین بۆ ئەمریکا. ئەمریکا؟ ئێ باشە لە کۆتان پێویستم بە پارەیە پارەتان پێیە؟ ئەوەم پێیە. فێڵە لێکردم تۆ فێڵ لێکردووی با فێڵە لێکردم بەخوا ئێستا گەرەوە وڵاتم لێی دێ برا گەورەکەم و بۆ ماڵەکەم ئەو دەیەمێ ئەو کەرە ئا ئەو کاری زۆر باشە باوەڕکە ئەو کەری چاکەم باش لە کەرەزانم. تۆ سکوت بە خۆم ئەزانم. باشە ڕێکەوتین. ڕێکەوتین. ئەمەیش ناگەرێ بردەی. ئەمە ڕەسمی کێیە؟ ئەوە دایکمە. دایکە مازانێ؟ نەخێر خاڵێکیان دایکم مردووە بەس من و براکەم ماوین. دایکت ناوی چی بوو؟ خەجیجە. باوکت ناوی خەسرەو بوو؟ تۆ دانای؟ کوڕە گەورەکەیانی؟ بەڵێ خاڵێ گیان، بەس تخوا تۆ چۆن ئەوە ئەزانی؟ من و باوکت لە شەڕا بە یەکەوە بووین. ڕەسمی تۆی زۆر بە پیشان ناوم بە مناڵی. باوکت ژیانی منی لە مردن ڕزگار کرد. ئەوە بگرە منەتان بەم بۆ ئەمریکا. عوسمان، من ئەقی ئەوم چییە؟ مەترسی ڕێگام زۆرە. خێزانێک و سێ چوار کەسم لەگەڵایە. دوو مناڵ واژۆ خۆمە نابەم. تێگەی؟ ها بردە لە چاو. دەی، ورمێ بەچەم، بڕۆ. دەی. بڕۆ. ئەوە بۆ چێتی؟ ئەمریکا! ئەمریکا چێیە؟ ئەمریکا شارێکی زۆر گەورەیە، سۆپرمان لەوێ ئەژی. سۆپرمان چێ؟ تورکە؟ تورک ناتوانێ فڕێ، سۆپرمان ئەفرێت و ڕەقەم یەکیشە. وەرە خوارە وەرە وەتو وەرە هەڵماتێن و سەگی چی بکەم ئێستا مەکەری تۆیە ناڕەسەنینە وەڵی جاری کەپتان بینمەوە لەم ناوە هەموو جانتان ئەشکێنم. کاکە ملۆنکەکەی دایکمە فرۆشت تخوا بە چەند؟ دوو بلیتی جوان بەشی من تۆ پێ بچین بۆ ئەمریکا. تەنها دوو بلیت؟ ئەبووە هەزار دینارشی ماتەوە. دەدە من داخە ملوانکەی چی ملوانکەی هەر نەویست هەتا مایە بێ لێرە بچەقین هەتا مایە بەم دوو چاو ئەمریکا نابینی. چاویان دەراو خۆم و خۆم بە پیاچم بۆ ئەمریکا. چۆن تۆ بیری لەوە کردۆتەوە؟ ئەی تۆ نەوت ئەمریکا ئەوەنە لێمانەوە دوورە؟ خۆم و خۆ بە پێ ئەڕۆین. زانا گیان شتێکی چاک ئەڵێ مێشکمە بە پێ ناڕۆین تۆ وەرە لەگەڵم. مایکڵ گیان. زانا لێرە بەس وا پیاو بیرەکە بدۆزمەوە. مایکڵ گیان. ئای. ناڕەسەن. بێنە خێرا. دەی بێنە. ئەو کڵاشەم بەرە خێرا. خێرا. خوا خاڵی جان لێم مەیە. پێم نەوتی نەی تۆ بەم ناوە. مامە گیان بەخوا. پێم نەوتی نەی تۆ بەم ناوە. ها پێم نەوتی. مامە گیان بەخوا من لەگەڵ برا گەورەکەما بووم. شتێکم بیر خستەوە. یانی لەگەڵ برا گەورەکەت هاتووی بۆی گوێ درێژەکەم بدزن وا نییە؟ وەبزانم نەیدزین. وەبزانم نەیدزین بەخوا. ئەی حەزی لێ کردووە؟ بەڵێ مامە گیان. هەتوو حەزی لە گوێ درێژ کردووە؟ حەزم لێ نەکردووە خاڵە جان لە براکەم مەیە. ئێمە هاتوین گەرەکەو لێ بکڕین. کاکە هاتوین مایکڵ بکڕین؟ هاتوون گوێ درێژەکەم بکڕن؟ ئا پێچین بۆ ئەمریکا. ئەمریکا؟ کاکە و مایکڵ ئەچن بۆ ئەمریکا؟ ئا خاڵە گیان ئێستا توی فرۆشی نایفرۆشی؟ ئەگەر بیکڕن نابێت پێی بڵێن کەر. خەڵکی نەفام بە گوێ درێژە ڵێ کەر. ئەمە گوێ درێژە کەر نییە. کەر سوکایەتی پێکردنە. خاڵە گیان من پێشتر ناوم لێناوە مایکڵ جاکسۆن. شتێ خۆر مەکە مایکڵ جاکسۆن. خاڵە گیان بمان بورە ئێمە هاتین گوێ درێژەکە لێ کڕین. بشمان بورە کە یەکەم جار پێمان وت کەر. بەڵام تخوا پێمان فرۆشە. من و ئەم گوێ درێژە دەمێکە بە یەکەوەین. بووین بە هاوڕێ یەکتری یەکتریمان خۆشەوێ. ئەم گوێ درێژە کەم ئەخوا، بێدەنگە، گوێڕایەڵە، بەڵام بەخوا بڕوا ناکەم بە ئێوە بکڕێ. چی پێ بمەرە خاڵە گیان ها بەخوا هەرەوە نەمان پێ نازانم چەندیشە ئێمە گوێ درێژەکەمان پێویستە بیفرۆشی بێن باشە لەوە یەکیشە لێ بدزێ. ئەمە بۆ تۆ. زۆر سپاس دەکەم خاڵە گیان. ئەوە من گوێ درێژەکەم پێ فرۆشن بەڵام ئەبێ زۆر ئاگاتان لێ بێ ئەزیەتی نەن بێ خواردنی نەکەن. زۆر دەبڕۆ سپاس خواحافیز. دەکەم. نا، نا، باشە باشە بەرە بە خەڵک چای لێمانە بابە. دەی. خۆش مایکڵ. خوا حافیزتان بێ. ئاگاتان لێی بێ باوکەکەم. باشە خوا سەرچاو. حافیزتان بێ. خوایە گیان ئاگەر لەو دوو مناڵە بێت خوایە بیان پارێزیت. زانا لێوە ڕێک بۆ پێشەوە. باشە. کاکە ناتوانین بڕۆین. چیە زانا ئەتێ دیسانەوە لێ بم؟ کاکە ئەی دایک و باوکمان چۆن بەجێیان بێڵین لەو سەقەبرانە لە بەخاتی سۆپرمان و ئەمریکا؟ کەرە تۆ قەت تێناگەی سۆپەمان بە ئەونە ئازا و بەهێزە یەک پەنجە با لە هەر کەسێک و یەکسەر زینوی ئەکاتەوە ئەگەر تێ لەگەڵ دایک و باوکمان بچین یاڵا سەرکەوە. کاکە سۆپرمان ئەونە ئازایە ئەتوانێ دایک و باوکمان زینوو کاتەوە؟ ئەی چۆن؟ بۆ ئێمە ئەچین و ئەیهێنین نەمویست ئێستا پێو بڵێم وتم کە گەشتین ئینجا پێت ئەڵێم. کاکە تۆ زۆر ئازای ڕەقەم یەکی. دایکە باوکە من و کاکە ئەچین بۆ ئەمەریکا بۆ لای سۆپرمان یەک ڕۆژمان پێ ئەچێ لەگەڵ سۆپرمانا بە فڕین یەینەوە سەدام لەناوە بەین و هەموو عەسکەرەکانیش ئەگەینە دەرەوە کاکە وتی سۆپرمان ئەونە ئازایە ئەتوانێ بە یەک پەنجە هەردووکتان زیندوو بکاتەوە. دایکە باوکە بەخوا زوو یەمەوە کاکە وای وت. کاکە وا نییە؟ ئەتوانین بڕۆین؟ کاکە گیان زۆر سوپاس. سەرچاوە بەقوربان. زانا. بەڵێ. زۆر زۆر سوپاس. عافیەتت بی. زانا گیان دەتخوا منیش بەرە لەگەڵ خۆتانا دەتخوا. کاکە ئەمشۆ گین ئەمریکا؟ ئەگەر ئەمشەویش نەگەین بەیانی هەرەگین ئەگەر بەیانیش نەگەین لەسەر لەسەر دوو بەیانی هەرەگین. باشە کاکە. کاکە بەڵێ سۆپرمان ئەوەنە ئازایە ئەتوانێ هەموو خەڵکە خراپەکان لەناو بەرێت و خەڵکە باشەکان زیندوو بکاتەوە؟ ئا ئا وایە سۆپەرمان زۆر زۆر ئازایە و ئەشتوانێ بفرێ. کاکە ئەی بۆ سەدام لەناو نابا؟ خۆ سەدام دەمێکە لەگەڵ خەڵک خراپە و دایک و باوکی ئێمەشی کوشتووە. نازانم لەوە چێ ئەوی ناوی ئەوی نەبیستبێ. کاکە بەخوا خۆم بە سۆپرمان ئەڵێم. زانا ئەو دەفتەرە چیە دەستەوە؟ کاکە وەک کڕیم ناوی ئەوانەی تیا نووسم کە لەگەڵمان خراپن و دوایش ئەیەم بە سۆپرمان. کاکە سۆپرمان چۆن بوو بە سۆپرمان؟ باوکی سۆپەرمان بووە. ئەی کوردیە زانێ؟ ئا سۆپەرمان زۆر زۆر ئازایە زمانی هەموو عالەم ئەزانێ کوردی و سینی و سویدی و چینیش ئەزانێ. کاکە سۆپرمان گۆشتی بەراز ئەخوا؟ نازانم زانا لەوە چێ لە ئەمریکا بیخوات. کاکە ئەگەر سۆپرمان مناڵی ببێ ئەیە بە سۆپرمان؟ ئەگەر کوڕ بێ ئا. ئەی ئەگەر کچ بێ؟ وەرە دا بەسە مێشکی بردم. کاکە سێو هەموو کۆکاکۆلایان نا بەشی هەموو دنیاکە. کاکە ئەتوانی لێی بەرین؟ زانا زۆر خەتەرە ئەترسم یەکێک بمانگرێ. نا کاکە کەسی لێ نییە یەک دانە بۆ من و یەک دانە بۆ تۆ باشە؟ بەڵام کەسا یەکسەر پێم بڵێ باشە؟ باشە کاکە کاکە ئاگام لە خۆ بێ. خاڵە ئەو بۆ کوێ ئەچی؟ ئەچم بۆ ماڵی براکەم ئا لەو دێیە زۆر دوور نییە. دە باشە وەرە عەربانەکەو لەوێ بەسە تا ئەو گەیەنم. ئەچە مایکڵ. ئەی ڕۆڵە تۆ بۆ کوێ ڕۆی؟ من و براکەم ئەچین بۆ ئەمریکا. بۆ کەرەکە براتە؟ نا براکەم لێوم بووە. بۆ کلەی بوو لێون بێ؟ خۆ لێم نەکەوتووە دۆڕانم دۆڕان. بەلێ قومارەکت دۆڕان و؟ ئۆه خاڵە لەسەر لۆریە گیری خۆرد و نەیتوانی بازاڵ بایە سەر لە پشتی لۆرەکە ماوەتەوە. تۆ تۆ ئەمریکا و ئەمریکا لە کوێیە؟ ئا لێوەیە. ئا لێوەیە؟ بەڵێ. ئەمانە چوزانی تۆ ڕۆڵە؟ من ئینگلیزیم خوێندووە مامە. ئەدەی قسەم بۆ بکە بە ئینگلیزی؟ Hello mister good night good sleep good stop. ئیشەڵا خوا بیکا براکەت ئەدۆزیتەوە. خوا بیکا؟ ئا ئا خوا بیکا. ئەی خاڵە بۆچی خوا براکەی لێوان کردم خۆ من بەس ئەو برایەم هەیە برای ترم نییە بێکەسم بێکەس. کوڕم تۆ بێکەس نابی دایمە خوا لەگەڵە خوا ڕێگەی بۆ هەموومان داناوە. ئەی چ ڕێگەیەکی بۆ تۆ داناوە خاڵە؟ من چوومەتە عەمرەوە و ڕێگەیەک ماوە کە خوا بۆی داناوم. ئەو ڕێگەیە چییە؟ لەم ئاخر زەمانە سەتەلایت سەگوا بەشتی خراپ پیشانە هەمی خەتای سەردامە. ئەی ئێستا خۆ بۆ سەیری ئەکەی؟ ئێ من لە دواوە سەیری ئەکەم. سەدام سەتەلایت دروست ئەکا؟ سەدام لەگەڵ چینەکانا دروستی ئەکا. ڕاگرە ڕاگرە میزەکەم. هۆش. کەرێکی جوانت هەیە. ئەم جارەیان پێی نەڵێی کەرەوە کەر نییە ئەوە مایکڵ جاکسۆنە. مایکڵ جاکسۆنی سەگباب کێیە؟ مایکڵ جاکسۆنی سەگباب کێیە؟ ئەوەی کە ئەوەی کە گۆرانی دەڵێ. خۆ کەرەکەت بۆ گۆرانی بێژە. مامە گیان مایکل جاکسۆن لە تەلەفزیۆن گۆرانی ئەڵێت و ڕەقسیش ئەکا. ها ڕەقسەکەی ئەوەیە. ووو. قوڕ ساغەوە چی ئەکەی؟ ڕەقسەکەی مایکل جاکسۆن ئەکەم. جا خۆت بۆ دەستێ بە گوتەوە خوا ئاگای لە هەموو شتە. ئاخر ئەو ئاوا ئەکا. ئەوە لە سەتەلایتەوە فێر بی من ئەڵێم ئەم شتانە شتێکی قۆڕە ئیشەڵا خۆیان مەجا براکەت ئەدۆزیتەوە بەڵام قەت سەتەلایت نەکڕی ها خەریکی کەرەکەو بە کەرەکەو شتێکی جوانە. خاڵە بەخوا و براکەمە. خوا بیکە. وەڵا ئەوە ئەتۆ برا. خوا بیکە. کاکە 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 کاکە. وا گیان چەند گەورەی وا گیان چەند گەورەی. تۆ ئینتەرناشناڵی. تۆش ئەگەر ئەم خۆی دەبی بە ئینتەرناشناڵ. ئەوە چیە زانا؟ وا دیارە حەز لە کۆلاکە نییە. دیوەی هەڵەگرمە بۆ ئەو پیاوە پیرە. هەلاو مستەر. هەلاو لە خۆت و لە خوای گەورە. دەبرم بۆ لا با سەرکەوم. بەسەرکەوە دەی باش. زان ئەوە چییە؟ دەی ئەوە بخۆ. ناخۆم. ئاخر ئەوە بیخۆی. ئەرم ناخۆم. دە بیخۆ. با براکەو بیخوا گوناح. نا براکەم خواردووی تۆ بیخۆ. ئەوەی توێ. یالا مایکل. هەلۆ مستەر. Good morning. Good morning. How are you? Thank you. يلا مستر مسلم ان شاء الله قال امريكا سلام لامريكا بكان ئەزانم باسی دەرانەکانە خەریکی چییە خۆ ئاگای لە هەموو شتێکە. تا سەبا قوربان جێگەم دۆزی. مایکل مایکل گیان شەو شاد بەیانیەکە بینینەوە. ئەوەرە واز لێ بێنە بخەوە. بەخوا زۆر زۆر خۆشە بوو ئەگەر مایکل بیتوانێ قسە بکە. بەخوا زۆر زۆر خۆشە گەر تۆ بۆ یەک دەقە دەمت داخستە. بەڵێ مایکل گیان چی دەوێ؟ بێتای بە بێقڵ. گوڕانێ میشۆ کەشفمانەکەیت. ئەی چی بکەم؟ مایکل بانی کردم. بۆ تۆ ناوە ئا ش ئا شە؟ بەڵێ کاکە. الله أكبر الله أكبر وخروا منا بعد لا تجون هنا ابد يلا امشوا يا بابا تمشوا نروح للامريكا اسمع نروح للامريكا خاڵە چیە کورە؟ ئەرێ لەم ناوە قاچاخچی لێیە؟ کاعلی لە ژوورێ بڕۆ قسە لەگەڵ بکە. سلام علیک علی من و براکەمانە بچیم ئەمریکا ئەتوانی یارمەتیمان بەی؟ ئەمە تێمە ئەوە ناتان بات. ئەوە نێمان بە بمانگەێنە ئیتر لێ خۆمان توانین بڕین بۆ ئەمریکا. خۆتان قەت ناگەن. بەروەڵا توانین تۆشمان پێویست نییە. خوا حافیز. ئا وەرە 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 وەرێرەوە. تۆش؟ تۆ تەوێ بچی بۆ ئەمریکا ها؟ بەڵێ. باج نەوعێک بێت؟ بەڵێ. دوو نەوع هەیە. یەکەمیان ئەوەیە سواری ژێر ئەو لۆریانە بی کە لە کارگەی جگەرەکەی ناو شارەوە یەتە دەرەوە. ئەبێ ئاگات لە خۆ بێ نەکەویتە خوارەوە ئەگینا ئەمریت چونکە زۆر کەس لەوێ کەوتونەتە خوارەوە مردون یا لە سنورەکان گیراون. دووهەمیشیان ئەوەیە کە بەیانی زوو لەگەڵ خۆما بێن و لە سنورەکە بتان پەڕمەوە لەوێ زیاتر لە هیچ شوێنێکی کەوە ناتان بەم. ئێ باشە بمان بە. بێنە ملوانکەکەم بەرێ. بەیانی لەگەڵ ڕۆشتنا وەریەگری. گوێدرێژێکیشمان لەگەڵە. گوێدرێژ؟ کەر. بیفرۆشن. بەیانی سەعات حەوت لە پشتی چایەخانەکە حازر بن، لێوە لەگەڵ چەند کەسێکی کە دەربازتان ئەکەم. لوانکەکەم بەرێ. زانا، ئەبێ مایکڵ فرۆشین. منیش حەز ناکەم، بەڵام ناچارین. یاڵا وەرن شەرم مەکەن باشترین گوێدرێژم لایە. وەرنەوە وەرنەوە ئیتر ناسنامە. خەڵکینە وەرنەوە بۆم گوێدرێژە گەنجە ئەرزانە بەلاشە وەرن وەرنەوە کاکە. هیچ پێت ناتانەیەمێ. خاڵە تۆ عەرەبی؟ عەرەبی چی؟ ئەی خۆ نەعل ناکری ئەوە گوێدرێژە ئەگەر نەعل تێیە ئەوە تالیە. سیدنا زیاترتان نامێ. دەم ڕۆدی. کەیفی خۆتانە. دەچۆ ناڵەکانە کڕە. کوڕینە. بەڵێ. 40 دینارتانەیەمێ گاڵتەم پێ مەکەن و تووڕەشم مەکەن ئەگینە لێتانەیەم. خاڵە گیان. گیان. 50 دینارم بەرێ و ئەم لاوەلاشە ماچەکەم. 45 تانەیەمێ با ماچیشی تیا نەبێ دەی دابەزەرە خوارەوە دەی. کاکە گیان ئەمە گوێدرێژەکە و پارەکەشی بۆ کوڕە. بگرە باوکم ئەمە 30 ئەمە 40 چوار ئەمە پێنج ئەمە 45 باشە؟ دەتۆرێتە جوان بێ من ئەڕۆم. شەڵا خێری لێ بینی. مایکڵ گیان خوا حافیز. عەمر درێژ بی یاخوا. هێلیا هێلیا ئەوە چیەکەی لێرە؟ هێلا ژەمە قوربان زۆر زۆرم بیرە کردی. پێم نەوتیت باوکم ببینێ ئەتکوژێ. قەینا مشکلە نیە بە قوربان بەس تخوا یەک دەقە مەرە با قسەکەین تخوا یەک دەقە باشە. هێلیا هێلیا چیلیا هێلیا. ئێستا ئێمە لە ماڵی پوورمین ماڵیان لای مزگەوتەکەوەیە ماڵەکەیان ڕەقەم سیانزەیە دەوری سەعات شەش وەرە بۆ ئێ ئەوسا قسە ئەکەین. باش. کاکە کاکە چی بۆ تۆ کاکە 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 لە کوێ بووی؟ لەسەرەوە بووم. چ دەکەی لەسەرەوە؟ من قورگم دڕاونی هاوار کەم بوو بە کەر. چی ئەوەنە دڵ ناسکاڵی کچی؟ ئەی چۆن تۆ برای منی؟ باشە زاناجان لەمە دەچم بۆ شوێنێ پێت ئەڵێم. بڵێ بەخوا؟ بەخوا ئەی بۆ نایە تۆزێکیشمان دەی؟ ئالۆ سەربانە. کاکە کاکە. کوا براکەت؟ بۆ لێرە نییە؟ نا نەمدیوە. ئەی ملوانکەکەت پێیە؟ نا بە براکەمە. ئەگەر بێت و ملوانکەکە نێنێ ناتان بەم. تێگەیشتی؟ توندیکە. بەهەرحاڵ قەیناکە گوێ مێرێ هەر یەک. تونگیکە خێرا. هەڵیدەوە هەڵیدەوە بۆ ماڵ. هێلیا گیان بەقوربان لە تۆ جوانترم نەبینی لەم دنیایە. هێلیا بەقوربان چاوە بنوقێنە. تا چەنە؟ حەوتە. ئەبێ بڕۆم گینا لەگە براکەم ئەمریکامان لە کیسە چیە؟ ئەوە تۆ چی ئەڵێی؟ لە ئەمریکا چی ئەکەیت؟ ئەو ڕۆژە لەیلا وتی تۆ لەگە کەسوکارتا چی بۆ ئەمریکا؟ نەخێر من بۆیە وام بە لەیلا وت ویستم خۆمی بەسەرا بایەم بەڵام گواستمانەوە بۆ ئێرە باوکم لە مەکتەبێکی ئێرە ئیشەکا نە من و نە تۆش کەسمان ناچین بۆ ئەمریکا دوای یەکترە بینین. زۆر درەنگە ملوانکەکەم بەرەو خێرا سواری سیارەکە بن با بڕۆین. وەڵا ملوانکەم پێ نییە. چۆن؟ تا هەتا ملوانکەکەم نەیەنێ ناتان بەم. تێگەیشتن؟ کاکە سەرکەون یاڵا درەنگە. یاڵا دەی با بڕین. سەرکەوە سەرکەوە با بڕین دەی. ئەی پێم ناڵێی ملوانکەکە لە کوێیە؟ یامەوە بە هێلیا. پێم ناڵێی هێلیا لێرە چیەکا؟ هێلیا لێرە لەگەڵ کەسوکاری لێرە ئەژی. من وامزانی چووم بۆ ئەمریکا. ئا یەعنی ویستت لە ئەمریکا لەگەڵ هێلیا بژیت نەک لەگەڵ دایک و باوکمانا بۆیە لەگەڵ من هاتی. گوێ بدە ئەمن لێرە بمێنم لەگەڵ هێلیا بژیم. ئێوە بڕیارمان نییە پێکەوە بچین بۆ ئەمریکا بۆ لای سۆگرمان سۆگرمان دایک و باوکمان زیندوو بکاتەوە؟ تێبگە ئەمێ لێرە بمێنم لەگەڵ هێلیا بژیم تێبگە تێگەی. بەس وازم لێ بێنە ئیتر نەیەیتە بەردەمم بە دۆشم نەکەوی. حجي حجي شو هاي؟ اللوري مالتك ده يخرم عنده. يمكن مال ثلاجة يا ثقب. متأكد انت ماكو شيء جوا؟ ده يخرم عنده؟ شمع طعمه طيبة. طعمها طيبة، بس صلحها حجي صلحها. تعال وراي تعال. حجي تعال تعال. هاي شنو جوا؟ بليك بليك حديد. هاي بليك حديد. ذبه ذبه. خلاص؟ ايه خلصت. يلا نروح. زانا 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 تۆ لێ زانا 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 زانا. زانا زانا تۆ لێرەی زانا تۆ لێرەی زانا. بەخوا پێ ناڵم لە چۆم. زانا شەنەوە خۆتی. چێ تۆ بۆ هاتوو بۆێرە؟ خۆمە قسە لەگەڵ تۆ ناکەم و لەگەڵ تۆش ناچم بۆ ئەمریکا. زانا جان عەفوم کە ئەزانم لێم عاجزی، بەڵام من لە هەموو شتێک پەشیمانم ئەمە لەگەڵ تا بچین بۆ ئەمریکا. ئەگەر ئێستا لێرە نەڕێ هەرچی حەرەسی ئێرەیە بۆ بانەکەم و ئەشقی ژیانم بۆیە بۆ کوشن. جا خۆ تۆش ئەکوشن. زانا جان عەفوم کە ئەزانم ناتەوێ قەت قسەم لەگەڵا بکەی، بەڵام من حەزەکەم بمرم و تۆ لێم عاجز نەبی. گۆکەمە هەموو شتێک و هیچ شتێکیشم بە خەیاڵا نایە، بەڵام حەزەکەم بەیەکەوە بین بچین بۆ ئەمریکا بە لای سەبەرمان. تۆ چێڵی تەواو من ناوم لە دەفتەرەکەیان نووسیوە ئەیەم بە سەوقرمان، تۆش هەوەسی خۆتە ئەگەر یەیت خوێن خۆ لەسەر خۆش. جا قەیچەکە با سەبرمان لێما بمکوژێ. ئەو تۆ چێڵی سەوقرمان ئەوەنە ئازایە ئەتوانێت بە یەک بۆ کەس ئاسن کون کا. دووەرە سەرکە. سەرکەوە خێرا خێرا کاکە کاکە دێ. سەنە بەخۆ کاک عوسمانە. کاک عوسمان کێ کاکە؟ بەخوا وەرە. دانا ئەوە چیەکەی لێرە؟ منم براکەم بە تەنیا تا ئێرە هاتوین. خۆتان بە تەنیا هاتوون بۆ ئێرە؟ ئا ئا. ئیشێکی زۆر خراپتان کردووە. لەوانەیە شتێکتان لێ بهاتایە. تۆ توانی یارمەتیمان بەی؟ کاکە مەسەلەکە بەو شێوەیە نییە. ئێوە تا ئێرە هاتوون هەموو ژیانتان کەوتۆتە خەتەرەوە. ئێمە پێویستمان بە ئێوە نییە. خۆمان چۆن هاتووین بۆ ئێرە توانی ئاوا بڕۆین بۆ ئەمریکا. ئەوە چێتی و سیسە؟ ئەرێ کرم لە کنتایە. بەڵێ. ئێوە نابێ بە تەنیا بپەڕێنەوە. هەر کەسێ بە قاچاخ بە تەنیا بپەڕێ تۆی کوژن. لە بەهەر حاڵ تخوا تۆش یارمەتیمان بە. بەڵێن بێ ئێمەش نابینە ڕێگر لە بەردەم هیچ کەسێکا. تخوا یارمەتی من و براکەم بە تخوا. لێتە پاڕێینەوە. کرمی کنگەواتی؟ بەڵێ هاتم. کوڕینە وەرن بۆ ئێرە. ئێمە بە دوو سەیارە دەرەچین. ئێوە لەگەڵ سەیارەکەی کاک جەمالا با بڕۆن. خێزانێکیشی لەگەڵایە. بەڵام هیچ وەرەقەم بۆ پەیا نەکردوون، ناچارم لەو سەیارەیە بتانشارمەوە. ئەچین بۆ شارێکی کە لەوێ وەرەقەتان بۆ پەیا کەم و ئەتانکەم بە کوڕی ئەو خێزانە. لێوە ئەچین بۆ ئەمریکا. باشە؟ باش. بەڵێ باش. باش. ئێستا بێوە لەگەڵ کاک جەمالا بڕۆن. باش. خێراکەن دەی یەڵا. کوڕینە گوێ بگرن. تۆزێ شکاکە و مڕێ. کە گەشت بە سەیتەرەکە، زاڵتی سێدرەکە ڕامەگرێ. دامەبەزێنە و سنووقی سەیارەکەم پێ کاتەوە. پێش ئەوەی بیکەمەوە دوو جار پیایا کێشم. کە پیاما کێشا ئاگادارکردنەوەکە بۆ ئێوە. بەهیچ شێوەیەک قسە ناکەن. تێگەشتن؟ بەڵێ باش. ها. با ئەم بتڵەشتان پێ بێ. کە میز تەنها میزەکە ناو بتڵەوە باشە؟ بەڵێ باش. نەیکەیتە ناو سەیارەکەوە ها؟ نا نا خەمت نەبێ. هەردوو چاوت دەرێنمە گینا. ها وەرە بچە ناو گونیەوە دی خێرا. سيارة يلا وين تروح؟ هاي قرية قدامك. هويتك. عندك هوية؟ نعم. جيب. انزل افتح صندوق. صار عندي. مرات ما يفتح. وخر. بعدها. بدي وجهك. تعال. روح. کاک جەمال ئەو مناڵانە دانابەزێنی؟ خەمێ نەبێ هیچیان لێ نایە. ویژدانە بێ کاک جەمال گوناحن. خوێڕی يلا. ئەوە چەکەی خوێڕی حیوان پیسی کردم خوێڕی. ئەرێ وەرە براکەم وتم حیوان نەدەم. ها بڕۆ بڕۆ خوێڕێنە حیوان بدەی بڕۆ من بشکێنەوە ئەمریکا خوێڕێنە. کاکە بەخوا گەر نەڕۆشتایە من چێن مەشکان. دە بەسێتە تەوا بەختمان نەما قاچاخچەکە ڕۆشت تێگەی تێناگەی لە عەقڵم لەسەر تۆ لەسەر تۆ برای من نیت. کاکە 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 چی دەوێ؟ ئەوە چییە؟ ئەوە پاساپۆرتە خۆم دروستم کردووە بۆ هەردووکمان. زاناشان باوەڕ ناکەم زۆر مامان بێ ئێستا پاساپۆرتمان پێیە خۆمان توانین بچین با بڕۆین. بەڵێ باش کاکە با بڕۆین. کاکە کە گەیشتمە ئەمریکا ئەونە کۆکاکۆلا خۆم ویزەکەشم بێوە کۆکاکۆلا. زانا لە ئەمریکا گا باشە بارێ ئازارە بۆ خەری لێمان بە. زانا ئەو بۆچ لە پەسابەری خۆت ئەنووسیتە حەوت ساڵ خۆ تۆ حەوت ساڵ نی شەش ساڵی. کاکە ئەگەر تۆ بە کەس نەڵێی کەس نازانێ. دە باشە من بە کەس ناڵێم. کاکە بۆ نایەی؟ دەوەرە کاکە دەوەرە من لەسەر تۆ ڕاوەساوم وەرە هەتا درێژی نەکردووە با بگەینە ئەمریکا. زانا گیان بڕۆ لێرە لاچۆ قاچمە ساڵ خامە. کاکە کاتی گاڵتە نییە هەتا درێژی نەکردووە با بچین بۆ ئەمریکا. بەخوا گاڵتە ناکەم لاچۆ لێرە بڕۆ. کاکە ئەگەر نێو بەردان و پیاگەشم. بەخوا گاڵتە ناکەم لاچۆ لێرە بڕۆ. ئەم جام بەڕاستی پیاتاکێشم کاکە. کاک ئەو بەڕاستیدا؟ چەند دەی پێمەکێش دەی پێمەکێشە دەی پێمەکێشە چەند پێمەکێشە ئەگەر ناڕێ من بیاتاکێشم. کاکە ناڕۆم لێرە بێتۆ ناڕۆم لێرە قەت لێرە ناڕۆم. ئیکا پیاکێشم بڕۆ لێرە لاچۆ. ئێمە پیاوین چۆن یەکتری بە توێڵین؟ پیاتاکێشم. چەند تۆ پێمەکێشە. پیاتاکێشم. ناڕۆم لێرە بێتۆ. چەندەکەم پیاکێشی پیامکێشە من قەت لێرە ناڕۆم. بەخوا دێ دەگرم دە بڕۆ. قەت قەت ناڕۆم لێرە. پیادا یەشم بەخوا پیادا یەشم. چەنە پیاکێشی پیاکێشە هانیە. پیادا یەشم بە کوێ بکە. تۆ ناڕۆم لێرە قەت ناڕۆم کاکە. ئاخ. قەت تۆ بەجێ نەیەڵم کاکە. من قەت تۆ قەت بەجێ نەیەڵم. قەت بەجێ نەیەڵم. من قەت لێرە تۆ بەجێ نەیەڵم. پیادا یەشم دە بڕۆ. ئای. پیادا یەشم بڕۆ. پێم وتی بڕۆ. تۆ بە ئەمەریکا گۆ وەستۆ بڕمە من قەت نامەوێ قەت ناچم ئیتر تۆ قەت ناچم من بەس تۆمەوێ کاکە بەس تۆ کاکە من بەس تۆمەوێ. دە باشە زانا خێرا ڕاکە لە شایەکی بێنەوە فریام کێ دە بڕدێ خێرا ڕاکە. ئا کاکە گیان بۆسە ئا تۆ ئا لێیە بۆسە هیچ مەکە سێمۆ کاکە هیچ نەچوڵێ ئا سێمۆ باشە. باشە. براکەم عەفو بکە. خاڵە شامراکەم منە نەبینیوە خاڵە شامراکەم منە نەبینیوە شێتێک لەم ڕەنگە لەبەرە خاڵە شامراکەم منە نەبینی شێتێک لەم ڕەنگە لەبەرە سانا جان سانا جان کاکە ئەو تۆ نەمردووی؟ نەخێر من نەمردووم من سەبەرمانم سەبەرمان چۆن ئەمرێ؟